بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برایان و خوشکانی بەڕێز سڵاوی خوای پەروەردگارتان لێبێت خۆشحاڵم کە لە بەرنمەیەکی تایبەت بە خزمەت ئێوەی بەڕێز دەگەمەوە بۆ قسەکردن لەسەر حکمێکی شەرعی گرنگ کە ئەمڕۆ خەڵکانێکی زۆر پێوەی سەرقاڵن کە ئەویش حکمی هەڵبژاردن و ئینتخاباتە من پێم خۆشە سەرەتا هەندێک تێبینی عەرزی جەنابتان بکەم ئەویش بەوەی کە ئەم بەرنامەیە ناچێتە چوارچێوەی بانگەشەی هەڵبژاردن بۆ هیچ لایەنێکی سیاسی و ئینەما ئەمە تەنها ڕوونکردنەوەی حکمێکی شەرعیە بۆ هەموو مسلمانان سەبارەت بە کێشەیەک کە ئەمڕۆ قسە و باسێکی زۆری لەسەر و لەسەر داوای کۆمەڵێک برای دڵسۆز کە ڕۆژانە تەلەفۆنمان بۆ دەکەن و تەکلیفی ئەومان لێ دەکەن کە حکمی شەرعی دەرباری ئەم مەوزوعە بە ڕوون و بە ئاشکرا بگوترێت. لەبەرئەوە بەرنامەکە تەئسیلێکی شەرعیە بۆ بابەتێکی فیقهی گرنگ کە من بە واجبی شەرعی دەزانم هەر کەسێک وچە نەزەری هەیە لەسەری بەیانی بکا و باسی بکا بۆ ئەوەی موسڵمانان بەرچاو ڕوون بن و کەس لە ڕووی نەزانیەوە لەم بابەتەدا تێنەکەوێ و تووشی هەڵە و تاوان نەبێت. خاڵی یەکەم بەڕێزان کە من پێم خۆشە قسەی لەسەر کەین ئەویش ئەوەیە ئینتیخابات کە باسەکرێ ئەمڕۆ هەندێک برای بەڕێز پێیان وایە ئینتیخابات زادەی بیری دیموکراتیەتە، واتە دیموکراتیەت یەکێک لە بەرهەمەکانی ئینتیخاباتە. ئەمە وانییە، چونکە ئینتیخابات کە بە واتای هەڵبژاردن دێت، زۆر پێش لە بیرۆکەی دیموکراتیەت وجودی هەبووە و ئەمە تەنها ئالیەتێکە بۆ ئاڵووێڵکردنی دەسەڵات، ئالیەتێکە هیچ ئیشکالێکی شەرعی تیا نییە و دیموکراتیەت و ئینتیخابات تەنها لەم سەردەمەی ئێمەدا ئەمڕۆ بوونەتە دوانەی یەک و دیموکراتیەت تەبەنی ئینتیخاباتی کردووە. دیموکراتیەت وەکو ئایدیایەک ئەمە کە سەروەری یاسادانان و دەسەڵات دەگێڕێتەوە بۆ گەل پێچەوانەی دەقە شەرعیەکانە و لە هەندێک ڕووەوە پێچەوانەی ئیسلامە وەستێتەوە، بەڵام ئینتیخابات بە تەنها وەکو ئالیەتێک وەکو میکانیزمێک بۆ ئاڵووێڵکردنی دەسەڵات ئیشکالێکی شەرعی تیا نییە وەکو دواتر لە فەقەرەکانی ترا باسیەکەین. بۆیە بەر لەم دیموقراتیەتەی ئەمڕۆکە هەبووە لە دیموقراتیەتە ڕاستەوخۆکانی پێشووترا ئینتیخابات هەر هەبووە. لە شارستانیەتەکانی ترا ئینتیخابات هەبووە لە کاتێکا بیرۆکەی دیموکراتیەت بەو شێوازەی ئەمڕۆ کە خەڵک دەقی پێوە گرتووە و بەرجەستەی ئەکا و بیرۆکەیەکە لە ڕۆژئاواوە سەرچاوەی گرتووە ئەمە کاتی خۆی هەر وجودی نەبووە ئەسڵەن. سەبارەت بە ئەو مەهامانەی کە لە ئینتیخاباتا بۆ نمونە پەرلەمان ممارەسەی ئەکا تێبینیەکی تر ئەوەیە زۆر هەڵەیە کە ئێمە پێمان وابێ کە پەرلەمان تەنها کاری یاسادانانە و ئەو یاسایانش کە پەرلەمان دای ئەنێن تەنها ئەو یاسایانن کە دژ بە یاساکانی ئیسلامەوەستنەوە ئەمە کورتبینیە یا کورتهەڵێنجاننە لە ئەرکەکانی پەرلەمان، پەرلەمان ئەرکی باڵاتری هەیە و ئەو ئەرکانی تر کە پەرلەمان جێبەجێی ئەکەن زۆرێکیان دوورن لە مەوزوعەوە، ئەمە زۆر بەشێکی کەمە لە ئەرکەکانی پەرلەمان یا پەرلەمانتاران، بۆ نموونە ئەرکی پەرلەمانە بەوەی کە ئەو یاسایانە دابنێ کە سنوور بۆ دەسەڵاتی دەسەڵات دائەنێ، خودی دەسەڵات یانی ئەرکی پەرلەمانە کە دەسەڵاتەکانی دەسەڵات قۆرخ بکەن و وای لێ بکەن کە نەتوانێ باڵ بکێشێ بەسەر هەموو جومگەکانی دەوڵەتدا. خاڵێکی تر لە لە مافەکانی پەرلەمانتاران یا لە ئەرکەکانی پەرلەمان ئەوەیە کە ئەمانە پەسەندی بودجەی گشتی ئەکەن واتە ئەو پارە و پولە ئەو داهاتەی کە دەوڵەت هەیەتی ئەمانە هەوڵی ئەوە ئەدەن کە دەسەڵات نەتوانێ بەو شێوازەی کە خۆی ئەیەوێ گەندەڵکارانە بەکاری بێنێ یا بە مەحسوبیەت و مەنسوبیەت بەکاری بێنێ ئەرکی پەرلەمانە پێچینەوە لەسەر ئەم داهاتانە بکا. ئەرکێکی تری پەرلەمان پێچینەوەیە لە هەموو دامودەزگاکانی حکوومەت، هەر وەزیرێک گەندەڵکار بێ، هەر وەزیرێک خراپ بێ، ئەرکی پەرلەمانە لێپێچینەوە و لێپرسینەوەی لەسەر بکات و بانگی بکاتە بەردەم پەرلەمان. خاڵێکی تر ئەوەیە کە ئەرکی لە ئەرکەکانی پەرلەمان، پەرلەمان قسە لەسەر سیاسەتی گشتی دەوڵەت ئەکا، قسە لەسەر تەوەجوهی عامی دەوڵەت ئەکا. ئەرکێکی تری پەرلەمان ئەوەیە کە پەرلەمان بەدواداچوون بۆ گەشەسەندنی وڵات دەکا، لە هەندێک نیزامی پەرلەمانییە ئەسڵەن پەرلەمان پێشنیازی سەرۆکی ئەو هەرێمە یا سەرۆکی ئەو وڵاتە ئەکا. کەواتە ئەرکەکانی پەرلەمان زۆر لەوە زیاترن کە ئێمە تەنها قۆرخی بکەین. وەکو عەرزم کردن ئەمەی کە ئەمڕۆ ئەو دەسەڵاتە ئەدا بە پەرلەمان کە پەرلەمان بتوانێ یاسایەک بە پێچەوانەی یاساکانی خوا دابنێ، ئەمە بیرۆکەی دیموکراتییەت پێی ئەدا، مەرج نییە ئینتیخابات پێی بدا. کەواتە پەرلەمان تەنها لەم ڕووەوە. بۆیە ئەگەر ئێمە بمانەوێ دەستکاری ئەم کارە بکەین و بمانەوێ پەرلەمان بکەینە شوێنێکی مەشروع کە کاری مەشروعی تێدا ئەنجام بدرێ، پێویستە پەرلەمانتاران و خودی سیاسەت و وەزیفەی پەرلەمان لەوەندەدا کورت بکرێتەوە کە پەرلەمان لە چوارچێوەی دەسەڵاتەکان و یاساکان و سەروەرییەکانی شەریعەتدا بۆی هەیە یاسا دابنێ. هەر یاسایەک پێچەوانە یا دژ. بە دەقێکی شەرعی وەستایەوە، ئەمە تەنها مافی خوایە و کەس بۆی نییە یاسایەک دژ بە یاساکانی خوا دابنێ یا تەنانەت قسەی لەسەر بکا و بیخاتە تەسویتەوە، چونکە ئەمە دژ بە دینی هەر یەکێک لە ئێمە ئەوەستێتەوە کەسێک مافی ئەوە بدا بە خۆی کە موناقەشەی دەقێکی قورئان بکا و تەسویت لەسەر دەقێکی قورئان بکا، ئەمە کوفرە ئینسان لە بازنەی ئیمان ئەباتە دەرەوە ئەساسەن. کەواتە ئەگەر ئێمە بمانەوێ پەڕلەمان چاکەین با پەڕلەمان وەزیفە و ئەرکە شەرعیەکانی خۆی جێبەجێ بکا، بەڵام کاتێک کاری پەرلەمان بوەستێنرێ کە گەشتە دەسەڵاتی خوا، پەرلەمان بۆی نەبێ لەسەر دەسەڵاتی خوا یا لەسەر یاساکانی خوا قسە بکەن، چونکە ئەمانە هێڵی سوورن بۆ ئەو خەڵکانی کە باوەڕدار و ئیماندارن. کەواتە ئەرکی پەرلەمان تەنها دانانی ئەو یاسایانە نییە کە دژ بە یاساکانی خوا ئەوەستێتەوە، بگرە ئەمە ئەرکێکی زۆر کورتە، مەفروزە پەرلەمان ئەسڵەن نەیبینێ لە وڵاتە ئیسلامیەکانا و ئەم شوێن پێ هەڵگرتنەی کوێرانەیی غەرب واز لێ بهێنرێ بەوەی کە سیادەت بدرێتە دەست گەل و سوڵتەش هەر دیسانەوە هی گەل بێ. لە سیاسەتی ئیسلامییا سیادە هی شەرعە، واتە سەروەری دەسەڵات هی خوایە، هی پەیامەکەی خوایە، بەڵام جێبەجێکردنی دەسەڵات ئەمە مافی گەلە، گەل ئەو نوێنەرانی کە ئەیانەوێ ئەم سیادەیە بەرجەستەکەن بۆ خۆیان بڕیاری لێ ئەدەن ئەو کەسانەی کە ئەچنە پەرلەمان کێن. سەبارەت بە تەکیفی قانونی بۆ بۆ ئینتیخابات بەڕێزان دوو بۆچوون هەیە لە یاسا لە یاساکانە، بۆچوونێکیان پێی وایە کە ئینتیخابات واتە هەڵبژاردن مافی هەموو هاوڵاتییەکە بەو پێیەی کە ئەم کەسە تاکێکی ئەو کۆمەڵگایەیە کەواتە مافێکی سیاسی هەیە بەوەی کە دەنگدان بدا بۆ ئەو کەسانەی کە دەبنە نوێنەری ئەو لەو دەسەڵاتەدا. هەندێکی کە پێیان وایە نە ئەمە ئەرکە هاوڵاتی جێبەجێی ئەکا. بەڵام ئەو بۆچوونەیان پەسەندترە کە ئەمە مافە بۆ ئەوەی دەسەڵات نەتوانێت زەوتی کا. ئەگەر دەسەڵات بتوانێ ئەو بیرۆکەیە بچەسپێنێ کە مافی دەنگدان ئەرکە، ئەوکاتە ئەتوانێ ئەمە بەرتەسک کاتەوە لە هاوڵاتیان. بەڵام ئەگەر وتمان مافی هاوڵاتیانە ئەوکاتە دەسەڵات بۆی نیە ئەم مافە لە هاوڵاتیان زەوت کا و بۆی نیە بەرتەسکیشی بکاتەوە. سەبارەت بە مەنزوڕە شەرعیەکەی ئینتیخابات بەڕێزان تەکیفە فیقهیەکەی زانایان دوو بۆچوونیان هەیە لەسەر ئەم بابەتی. هەندێکیان پێیان وایە ئینتیخابات وەکالەتە، واتە هەر بەڕێزێک بەیانی دەڕواتە سەر سندوقی دەنگدان کاتێک کەسێک هەڵئەبژێری ئەو کەسە ئەکا بە وەکیلی خۆی لە جێبەجێکردنی خواستەکانی خۆیە. هەندێکی تر پێیان وایە نە وەکالەت نییە ئەمە شایەتییە، واتە تۆش ئەڕۆیتە سەر سندوقەکانی دەنگدان پەنجە ئەکەی بە مۆری مەرەکەبەکەدا شایەتی ئەدەی بۆ ئەم کەسە کە ئەم کەسە کەسێکی گونجاوە کەسێکی ئەمینە کەسێکی دەستپاکە و کەسێکی سەرکەوتوو لێزانە لە بەڕێوەبردنی کارە گشتیەکانە. بۆچوونی دووەم پەسەندترە بەوەی کە فعلا ئینتیخابات شەهادەیە کە مادەم ئینتیخابات شەهادە بێ کەواتە ئەو بەڕێزانەی کە دەنگ ئەدەن پێویستە مەرجەکانی شایەتی دان و ئەو بەڕێزانەش کە دەنگیان پێ ئەدرێ مەرجەکانی شایەتی بۆ دانیان تیابێ. خوای پەروەردگار لە چەند دەقێکی قورئانا بەڕێزان کە باس لە شەهادە ئەکا زۆر بە ڕوونی ئامۆژگاری موسڵمانان ئەکا و تەوسیەی موسڵمانان ئەکا ئەفەرمێ یا ایها الذین آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين. خوای پەروەردگار داوا ئەکا بەوەی کە باوەڕداران دادوەر بن لە شایەتیدانا با ئەو کەسەی کە پاڵێوراوە با ئەو کەسەی کە هەڵبژێردراوە باوکت بێ برات بێ ئەگەر متمانەی ئەوەی پێ نەکەی کە ئەم کەسە کەسێکی دەستپاکە خیانەت لەو ئەمانەتە ناکا لەو میللەتە ناکا لەو مەسئولیەتە ناکا کە پێی سپێردراوە ئەمە بەڕێزان خیانەتە لە خۆتی ئەکەی بەر لە هەموو کەس بەر لەوەی کە خیانەت بێ لەو بەڕێزەش کە تۆ هەڵی ئەبژێری چونکە ئەو کەسە کەسێکی شیاو نییە بۆ ئەو شوێنە. لە ئاەتەکەی ترا خوای پەروەردگار فەرمێ یا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط. لە ئاەتەکەی پێشووترا ئەفەرمێ كونوا قوامين بالقسط شهداء لله، لێرە ئەفەرمێ كونوا قوامين لله شهداء بالقسط. هەردوو عیبارەتەکە ئاڵوگۆڕەکە خوای پەروەردگار بۆ تەئکید کردنە یەک مەعنا ئەدا بەس بۆ تەئکید کردنەوەیە لەسەر ئیمانداران کە ئەو شایەتیەی ئەیدەن بەرپرسیارێتیە لە ئایەتەکەی کە ئەفەرمێ والذین هم بشهاداتهم قائمون ئەمە صفەتێکە لە صفاتی ئیمانداران بەوەی ئیمانداران ئەو شایەتیانەی کە هەیانە عەدالەت ئەکەن لە شایەتی دانەکانە لە ئایەتەکانی سورەتی بەقەرە ئەو ئایەتانی کە باسی قەرز و باری دارایی ئەکا خوای پەروەردگار زۆر بە ڕوونی لە ئایەتی قەرزا باس لە گرنگی شایەتی ئەکا و تەوسیەی شایەتەکان ئەکا ئەفەرمێ ولا یەئبە الشهداء اذا ما دعوا. ئەمە ئەرکە بەڕێزان تۆ نابێ دوا بکەوی لە کاتی ئەنجامدانی شایەتی دانە ئەو خەڵکانی کە ئەمڕۆ هەڵبژێردراون خەڵکانێکی زۆرن خەڵکانێکن میول و حەز و خواستی جیاوازیان هەیە خەڵکانێکن بۆچوونی جیاوازیان هەیە ئایدیای جیاوازیان هەیە تەنانەت ئاینی جیاوازیان هەیە. خوای پەروەردگار داوا لە ئێمە ئەکا ئێمە بە عەدالەت بڕۆین ئەو خەڵکانی کە متمانەمان بە دین و بەرپرسیارێتیان هەیە هەڵیان بژێرین خوا ئەفەرمێ ولا یەئبە الشهداء اذا ما دعوا ئەوانە ئەمڕۆ دەسەڵات ئەمڕۆ داوای شایەتی لە هەڵبژێرە لەو کەسانە ئەکا کە خەڵک هەڵبژێرن داوا ئەکا کە بڕۆینە سەر سندوقەکان شایەتی بدەین بۆ ئەو خەڵکانە خوای پەروەردگاریش ئەفەرمێ ولا یەئبە الشهداء اذا ما دعوا ئەفەرمێ با شایەتەکان کەمتەرخەم نەبن، با سارد و سڕ نەبن لە دانی شەهادەکەیانا ئەگەر بانگ کرا بۆ شایەتی، لە ئایەتەکەی ترا ئەفەرمێ، ولا تکتموا الشهادە ومن یکتمها فانه آثم قلبه، ئەفەرمێ شایەتیدان پەنهان مەکەن، هەر کەسێ شایەتیدان بە حەق پەنهان بکا خوای پەروەردگار ئەفەرمێ ئەو کەسە تاوانبارە، ئەوجا ئەگەر شاردنەوەی تاوان شاردنەوەی شایەتیەکە تاوان بێ بەڕێزان مەفروزە باش ئەوە بزانین کە شایەتیدان بە ناحەق تاوانێکی گەورەترە شایەتیدان بە ناحەق شایەتی زوورە. خوای پەروەردگار لە قورئانا لە چەند ئایەتا باس ئەکا کە ئەفەرمێ فاجتنبوا الرجس من الاوثان واجتنبوا قول الزور ئەفەرمێ خۆتان لە پەرستنی بت لە پەرستنی ئەو خودایانەی کە خەڵک بۆ خۆیان دروستیان کردن و پێیان ئەڵێن خودا لە پەرستنی ئەوانە بپارێزن و خۆتان لە قسەی هەڵبەستراو و درۆ بپارێزن لە سیفەتی ئیماندارانە ئەفەرمێ والذین لا یشهدون الزور ئیماندار ئەبێ سیفەتێکی تیا بێ بەوەی شایەتی ناحەق بە شانی خەڵکا نەدا، ئێمە بۆمان نییە وەکو دین کەسێک کە ئەیزانی ئەمە کەسێکی سەرخوارە، کەسێکی سەرڕاست نییە، کەسێکی گەندەڵە، کەسێکە لە ئاستی ئەو بەرپرسیارێتیەیا نییە، کەسێکە زانست و زانیاری پێ نییە بڕواتە ئەو شوێنە، چۆن شایەتی بۆ ئەدەی و سبەینێ چۆن جوابی خوا ئەدەیتەوە؟ ئەمانە سەبارەت بە قەرزن ئەم ئایەتانەی کە من عەرزم کردن کە خوای پەروەردگار فەرمێ با ئینسانەکە شایەتیەکەی نەشارێتەوە ئەی سەبارەت بە بە چارەنووسی میللەتێک، ئەی سەربارەت بە بە سەر و سامانی خەڵک کە دەڕواتە دەستی ئەم خەڵکانە، ئایا تۆ سبەینێ لە ڕووی خوادا چی دەڵێی؟ چونکە ئەم بەڕێزانەی کە دەچنە پەرلەمان بە دەنگی من و تۆ، هەر تاوانێک، هەر هەڵەیەک، هەر سەرپێچییەک، هەر گەندەڵییەک بکەن، واللە العظیم بەڕێزان هەموو ئەوانەی کە دەنگیان پێداون بەشدەری بەشداری تاوان و هەڵەکانیانن، بەشداری گەندەڵێکانیانن، تۆ لە ماڵی خۆتی ئەو پارەی خەڵک بە هەدەر ئەدا، تۆ بەشداری تاوانەکەی وەک ئەوەیە تۆ تاوانەکەت کردبێ، چونکە ئەو بە دەنگی تۆ گەندەڵی ئەکا، بە دەنگی تۆ دەسەڵاتی پێدراوە، بە دەنگی تۆ دزی ئەکا. لەبەرئەوە خوای پەروەردگار تەوسیەی ئیمانداران ئەکا بەوەی کە شایەتی ناحەق بۆ ئەو خەڵکانە ئەدەن. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ لە حەدیثێکا سەحابەکان ئەگێڕنەوە ئەفەرموون جارێکیان لە خزمەتیا بوون فەرمی ئەلا ئونبئکم بئەکبەر الکبائر فەرمی پێتان بڵێم کام تاوانانە زۆر گەورەن لە هەموو تاوانەکانی تر خراپترن فەرمی الشرک باللە فەرمی هەرە گەورە تاوانەکان بریتیە لە بڕیاری هاوەڵدانان بۆ خوای پەروەردگار دواتر فەرمی وعقوق الوالدین ئازاردانی دڵی دایک و باوک سەحابەکان فەرمونون پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کام قسانی فەرموو ڕاکشا بوو لەسەر لا پاڵ کەوتبوو ئەفەرموون وکان متکئا فجلس فقال کە گەشتە سەر بڕگەی سێیەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەڵسا ئەوجا بە دانیشتنەوە بڕگەی سێیەمی فەرموودەکەی تەواو کرد ئەفەرمێ ئەلا وقول الزور وشهادة الزور فەرمی گەورەترین تاوان کە ئینسان بیکا تاوانی سێیەم فەرمی قسەی هەڵبەستراوە وەشایەتی هەڵبەستراوە شایەتی درۆیە بە خەڵک کە تۆ بە خەڵکێک بڵێی ئەمە شیاوە و شیاو نەبێ، سەحابە ئەفەرموون پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەوەندەی فەرموو ئەوەندەی گوتەوە ئەوەندە ناڕەحەت بوو کە فەرموودەکەی ئەفەرموو حتی قلنا لیته سکت گوتمان خۆزگا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەوەندە خۆی بێتاقەت نەکردایە خۆزگا مۆزوعەکەی کۆتایی پێ بەنایە چونکە ئەمانزانی زۆر ناڕەحەتە بەمە زۆر ناڕەحەتە بەوەی کە خەڵک قسەی درۆ قسەی زۆر وەشایەتی زۆر بدا بۆیە ئینسانی ئیماندار بەڕێزان ئەمە تەنها هەڵوێستێکی سیاسی نییە، قسەی من لەسەر ئەم بابەتە ئەمەیە بۆ من و بۆ جەنابیشتان بۆ قیامەتی هەموو لایەکمان مەفروزە ئاگادار بین ئەمە پەنجە نییە بکرێ و بە مەرەکەبێکا و هەڵوێستێکی سیاسی دەرببڕدرێ تۆ ڕە لایەنگر یا مەسەلەن مائیلی بەلای حیزبێکا بەڵام ئەمەی تۆ ئەیکەی ئەمە شایەتیە بۆ قیامەت لەسەرت ئەکەوێ بۆ قیامەت بەرپرسیاری بەرامبەر بەم شایەتیە ئەو چوار ساڵی ئەو بەڕێزە لەو پەرلەمانەیە هەرچی خراپەیەکی هەبێ دێتە ئەستۆی تۆ کەواتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تحذیرەکا لەمە خاڵێکی تر بەڕێزان کە پێم خۆش هەڵوێستەی لەسەر کەین ئەوەیە مەشروعیەتی ئەم ئینتخاباتە ئایا ئێمە هیچ بەڵگەیەکمان هەیە لەسەر ئەوەی کە هەڵبژاردن مەشروعە لە ئیسلاما بەڵێ کۆمەڵێک بەڵگەی زەقمان هەیە لەسەر ئەم مۆزوع یەکێک لەوانە مەسەلەی نوقەباء لە بەیعەی عەقەبەیە هەموومان ئاگادارین بەوەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێ بەیعەی وەرگرت لە ئەنصارەکان فەرمی اخرجوا الی منکم اثنی عشر نقیبا فەرمی دوانزە کەسم لە خۆتان بۆ هەڵبژێرن دوانزە کەسم لە خۆتان بۆ هەڵبژێرن. ئەمانە هەڵبژاردن، ئەم کەسانی کە هەڵیان بژاردن لە گەلەکەی خۆیان هەڵیان بژاردن بۆ ئەوەی نوێنەری ئەمان بن لای پێغەمبەر صلی اللە علیه وسلم. کەواتە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەڵبژاردنی قبوڵ بووە. حادیثەی عورەفائی خێڵی هەوازن کاتێک کە خوای پەروەردگار خێڵی هەوازنی تێک شکان، موسڵمانان زاڵ بوون بەسەریانا، دەستیان گرت بەسەر سەروەت و سامانەکانیانا، کۆمەڵێک لە خێڵی هەوازن موسڵمان بوون هاتنە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم ئیعلانی ئیسلامی خۆیان کرد. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئافرەتێکی لێ خواستن، داوایان کرد موڵک و ماڵ و سەروەت و سامانەکانیان بۆ بگەڕێتەوە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم داوای لە موجاهیدین کرد فەرمی هەر کەسێک پشکی لە ماڵەکانی ئەمانە پێ بڕاوە با ماڵەکانیان بۆ بگێڕێتەوە. بەڵام زۆر بوون جەیشی موسڵمانان، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەیئەزانی کێ ڕازییە بیگێڕێتەوە و کێ ڕازی نییە بیگێڕێتەوە، کۆمەڵێک هاتن وتیان ئەی پێغەمبەری خوا ئێمە ڕازین بیگێڕینەوە، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمی انا لا ندری من اذن ومن لم یأذن، فەرمی من ناتوانم ئێستا بزانم کێ ڕازییە بیگێڕێتەوە و کێ ڕازی نییە، فەرمی، ارجعوا حتی یرفع الینا عرفاؤکم، فەرمی بگەڕێنەوە کەس نەیە بە تەنیا هەڵوێستی خۆیم پێ بڵێ، با عورەفائەکانتان، با نوێنەرەکانتان بێن، با دەم سپێکانتان بێن، با هەڵبژێردراوەکانتان بێن، ئەوانە هەڵوێستەکانی ئێوەم پێ ڕابگەیەنن، من قسە لەوان وەرەگرم چونکە ئەوانە نوێنەری ئێوەن. کەواتە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەو عەریفانە نوێنەری ئەوان بوون. خاڵێکی تر بەڕێزان ئەوەیە لە دوای وەفاتی پێغەمبەر صلی الله علیه وسلم کە نەما ئەمانە لە ژیانی پێغەمبەرا هەڵبژێردرابوون لە دوای وەفاتی ئەو هەمومان ئاگامان لە حادیثەی سەقیفەی کوڕ بەنی ساعیدە هەیە لە سەقیفەی بەنی ساعیدە ئەنصاریەکان کۆبوونەوە بیر لەوە بکەنەوە کە لە دوای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کوێ شوێنی پێغەمبەر بگرێتەوە لە بەرپرسیارێتی کاری مسلمانانە ئەو بوو ئەبوو بەکر و عومەریش چوون بۆ لایان لێرە کە قسە لەسەر ئەوە کرا چۆن ئەمیرێک هەڵببژێرن، ئەنساریەکان پێشنیازیان ئەوە بوو کە منا امیر و منکم امیر، وتیان با یەکێک لە ئەنساریەکان ئەمیر بێ و یەکێک لە موهاجیرەکان ئەمیر بێ. ئەبوبەکر بۆچوونێکی تری هەبوو لەسەر ئەم مەوزوعە. ئەبوبەکر بۆچوونەکەی خۆی گوت، پێی باش بوو یەکێک لە موهاجیرەکان، چونکە ئەیزانی عەرەب مل داناهێنن بۆ خەڵکی قوڕەیش و بۆ خەڵکی مەککە نەبێ. لەبەر ئەبوبەکر تەرحەکەی وابوو کە با یەکێک لە موهاجیرەکان بێ بە ئەمیری موسڵمانان. باشە لێرەدا دەق هەبوو لەسەر ئەوەی کە کێ دوای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خەلیفە بێ؟ نەخێر مادەم دەق نییە کەواتە چ وەسیلەیەک هەیە بۆ ئەوەی کە موسڵمانان کەسێک هەڵبژێرن بێ بە نوێنەر و نمایندەیان؟ تەنها هەڵبژاردنە ئەگینا هیچ وەسیلەیەکی تر جێ ناگرێ. بۆیە ئەبوو بەکر بە بەیعەتی ئەهلی سەقیفە بوو بە خەلیفە و دواتریش لە مزگەوت بەیعەتی عامی وەرگرت. لە دوای وەفاتی حەزرەتی ئەبوو بەکر ئیمامی عومەر چۆن بوو بە خەلیفە؟ ئیمامی عومەر ئەبوبەکر عەهد و ئیستیخلافی کرد، ئەبوبەکر وەسیەتی کرد بۆوی کە دوای ئەو عومەر بێ بە خەلیفە. لە دوای ئیمامی عومەر چۆن خەلیفە دانا؟ لە دوای ئیمامی عومەر، ئیمامی عومەر بەر لەوەی وەفات بکا شەش کەسی دانا بە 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 مەجلیسێکی شوڕا، شەش کەسی دانا بە مەجلیسی ئەهلی حەل و عەقد. فەرمی ئەگەر من وەفاتم کرد ئەم شەش کەسە کێیان پێ باش بوو لەناو خۆیانا کەسێک هەڵببژێرن، بەڵام عەبدوڵای کوڕی عومەری تیا نەبێ ئەو هەڵنەبژێرن. کەواتە ئەم بەم شێوەیە بوو بە خەلیفە. لە دوای ئەو حەزرەتی عوسمان ئەو شوڕایە هەڵی بژارد. لە دوای ئیمامی عوسمان، ئیمامی عەلی بە بەیعەتی عام بوو بە خەلیفە. لە دوای ئیمامی عەلی، معاویەی کوڕی ئەبو سوفیان بە تەنازولی حەسەنی کوڕی عەلی، ڕەزا و ڕەحمەتی خوا لە هەموویان بوو بە خەلیفە. ئەگەر دیقەت بدەین ئەمانە هەر یەکەو بە شێوازێک بوون بە خەلیفە. باشە ئەگەر دەق هەیە چۆن ئەم شێوازە جۆراوجۆرانە دروست بوون؟ کەواتە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی ئێمە دەقێکی شەرعیمان نییە بۆ هەڵبژاردنی ئەمیر و خەلیفە و پێشەوای موسوڵمانان لە غەیری ئینتیخابات. خاڵێکی تر لەسەر شەرعیەتی ئینتیخابات بەڕێزان ئەوەیە ئەسڵ وایە ئینتیخابات دوور لە بوعدە دیموقراتێکی وەکو عەرزم کردن با ئێمە ئەمە لە مێشکی خۆمان دەرکەین دیموقراتیەت دەخیلە لەسەر ئینتیخابات پەیوەندیەکیان پێکەوە نییە وابەستەی یەک نین دوانەی یەک نین یا زادەی بیر و بۆچوونەکان لە یەکەوە هەڵنەقوڵاون دوو شتی جیاوازن لە یەکتر. کەواتە ئینتیخابات وەکو خۆی کارێکی دونیاویە، کارێکە لە هەموو سیستەمەکانی تر باشترن، بەدیلی دیموقراتیەت دیکتاتۆریەتە، بەدیلی ئینتیخابات ببورن دیکتاتۆریەتە. کەواتە ئەم ئینتیخاباتە حوڕەی کە ئەکرێ ئێمە بەد ئەمەمان لەو دیکتاتۆریەتە پێ باشترە کە خەڵک بە سەپاندن بێ بە خەلیفە و ئەمیر و پێشەوا و پێش مەسەلەن نوێنەری موسوڵمانان. کە مادەم ئەمە کارێکی دونیاویە، کارە دونیاویەکانیش ئەسڵ تیایانا ئیباحەیە، الاصل فی الاشیاء اباحە، ئەبێ ئەوەی کە ئەڵێ شەرعی نییە بەڵگە بێنێتەوە لەسەر ناشەرعی بوونی ئینتیخابات. بۆچی ناشەرعیە؟ بۆچی ناشەرعیە ئێمە کۆمەڵی خەڵک هەڵببژێرین بۆ ئەوەی کە نوێنەرمان بن لە پەرلەمانە و کاروبارەکانی وڵات بەڕێوە بەرن؟ کەواتە ئەمەش دیسانەوە خاڵێکی گونجاو نییە. خاڵێکی تر بەڕێزان ئەوەیە ئەم ئینتیخاباتە خەڵکانێک ئەڵێن ئەمە لە سیستەمێکی غەربیەوە وەرگیراوە، سیستەمێکی جاهیلیە وەرگیراوە. قبوڵە ئەگەر وایش بێ، ئەگەر فەرزنا لە ئیسلامیشا ئەسڵەن ئینتیخابات وارید نەبێ. باشە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە ژیانی خۆیا ئەو سیستەمە جاهیلیانەی کە هەبوو لە دەوری پێغەمبەری خوا لێی سوودمەند نەبوو؟ بە دڵنیاییەوە لێی سوودمەند بوو. بۆ نموونە پەنادانی بنەماڵە و هۆزەکان بۆ ئەو خەڵکانە، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دە ساڵی ڕەبەق لە سایەی ئەبو تالیبا دەعوەی ئەکرد، ڕەدی پەنای ئەبو تالیبی نەکردەوە کە کابرایەکی موشریک بوو، تەنانەت کە سێ ساڵ گەمارۆی ئابووری دران لە شعبی ئەبی تالیبا، بەنی هاشم و بەنی موتەلیب پێغەمبەریانە پاراست کە هەندێکیان هەر موشریک بوون باوەڕیان بە پەیامەکەی نەبوو، بەڵام لە ڕووە عەشیرەت و بنەماڵەیەکەوە ئەوانەش گەمارۆ درابوون، چونکە عەرەب بڕیاری دا بەوەی کە بەنی هاشم و بەنی موتەلیب کە دەست لە پاراستنی پێغەمبەر هەڵناگرن هەر سزایەک بەسەر پێغەمبەرا دێ بەسەر ئەوانیشا بێنن، پێغەمبەری خوا ڕەدی ئیجارەی ئەمانی نەکردەوە، ئەمە سوود وەرگرتن بوو لەو سیستەمە. کە چوو بۆ تائیف پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەوە بوو لە تائیف خەڵکی تائیف نەهاتن بەدەم بانگەوازەکەیەوە گەڕایەوە مەککە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەر لەوەی بگاتەوە مەککە ئەهلی مەککە زانیان کە چووە داوای نوسرەتی لە ئەهلی تائیف کردەوە بڕیاریان دا ڕێگەی پێ نەدەن بێتەوە مەککە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە دەرەوە وەڵامی بۆ سێ لە سەرانی مەککە نارد بەوەی پەنای بدەن تا بتوانێ بێتەوە مەککە. وەڵامی بۆ ئەخنەسی کوڕی شرەیق لەگەڵ سوهەیلی کوڕی عەمر لەگەڵ موتعەمی کوڕی عەدی نارد. ئەخنەس و سوهەیل ئامادە نەبوون پەنای پێغەمبەر بەن. بەڵام موتعەمی کوڕی عەدی ئەو پەنای پێغەمبەری دا صلی اللە علیه وسلم و بەنی نەوفلی ئاگادار کردەوە بەوەی کە من پەنای پێغەمبەرم داوە کەس بۆی نییە دەست بکێشێتە محەممەد شیرەکانیان هەڵکێشا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گەڕایەوە مەککە لە سایەی ئیجارەکەی موتعیمی کوڕی عەدیە بۆیەش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە کاتی ئەسیرەکانی بەدرا ئەی فەرموو لو كان مطعم بن عدي حيا ثم كلمني في هؤلاء النتنا لوهبتهم له فەرمی ئەگەر موتعیمی کوڕی عەدی بمایە لە پاداشتی ئەو پیاوەتیەی کە کاتی خۆی لەگەڵی کردم تەکلیفی بەردانی ئەمانەی بکردایە لەبەر خاتری موتعیم ئەمانەم ئازاد دەکرد کەواتە ئەمە سوود وەرگرتنە لەو سیستەمە. دواتر کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم موسڵمانان زۆر چەوسێنرانەوە لە مەککە، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چی بە موسڵمانان گوت؟ فەرمی اذهبوا الی الحبشە اخرجوا الی الحبشە فەرمی بڕۆن بۆ حەبەشە فإن بها ملکا لا یظلم عنده احد مەلیکێک هەیە لە حەبەشە خەڵک ستەمی لێ ناکرێت لە سایەی دەسەڵاتی ئەو پاداشت ئەو پیاوەیە خۆ ئەو پیاوە دەوڵەتەکەی نەسرانی بوو دەوڵەتەکەی قائیم بوو لەسەر حوکمی ئینجیل پیاوێکی قەشە بوو خۆی مەلیکی نەجا حەبەشە نەجاشی بەڵام ئەمە مەعنای ئەوە نییە کە ئێمە ئەو کارانەی کە باشن کە دژ بە دینمان کە دژ بە بەشێک لە دینمان ناوەستنەوە با نە سیستەمێکی غەربیشا بێ بەڕێزان با ئەزموونێکی غەربی بێ نەنگی چییە ئەگەر ئێمە سوودی لێ وەربگرین لە کاتێکا وەکو عەرزم کردن ئەسڵەکەیشی لە ئیسلامی خۆمانە هەیە لەبەرو ئەمانی کە پێغەمبەری خوا کردی صلی الله علیه وسلم ئەکرێ پۆلێن بکرێ لە خانی ڕازی بوون بە حکمی کوفرا یا لە خانەی مداهەنەکردن لەگەڵ کوفرا نەخێر هەرگیز پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سوود لە سیستەمێک وەرئەگرێ کە ئەم سیستەمە سیستەمێکی عام و بەشداریکردنی لە حیلفی فضولی سادیسانەوە لەو شێوازەیە کەواتە ئەمانە بەڵگەن لەسەر ئەوەی کە ئینتخابات کارێکی ناشەرعی نییە خاڵێکی تر بەڕێزان پێم خۆشە قسە لەسەر ئەوە بکەین کە حکمی بەشداریکردن لە ئینتخاباتە کە بۆ خۆی ئینتخابات کارێکی ناشەرعی نەبێ و کارێک بێ دژ بە دەقێکی شەرعی نەوەستێتەوە، ئایا حوکمی بەشداری کردن لەم ئینتیخاباتەیا چیە؟ مەعلومی هەموو لایەکمانە بەڕێزان لەم ئینتیخاباتەیا دەستە و تاقم و گروپ و پارتێکی سیاسی زۆر بەشداری ئەکەن لەم ئینتیخاباتانەیا. ئێمە وەکو خەڵکی موسوڵمان، وەکو خەڵکی دیندار، وەکو خەڵکێک کە باوەڕمان بە قیامەت هەیە، وەکو خەڵکێک کە پێمان وایە پیرۆزییەکمان هەیە لە دنیا و پێویستە پارێزگاری لێ بکرێ و پێشێل نەکرێ و سوکایەتی پێ نەکرێ. ئێمە هەڵوێستمان چییە دەربارەی ئەمانە؟ خەڵکانێک هەن ئەمڕۆ زۆر بە ئاشکرا بە ڕوونی بانگەشەی ئەوە ئەکەن کە پێویستە هەرێمی کوردستان هەرێمێکی عیلمانی بێ، هەرێمێکی لادین بێ، هەرێمێک بێ باسی خوا و باسی پێغەمبەر و باسی پەیامی خوا تەنها لە مزگەوت و تەکیە و خانەقاکانە بکرێ. نابێ ئەمانە لە شوێنە مەرکەزیەکانە لە شوێن لەو شوێنانەی کە سەرچاوەی بڕیاردان و یاسادانانن نابێ ناوی خوا یا قورئان باس بکرێ. لە لایەکی تر کۆمەڵی خەڵکی تر هەن ئەمانە موسڵمانن، کۆمەڵی خەڵکی دیندارن، هەوڵ ئەدەن بۆ بەرجەستەکردن و پیادەکردنی حوکمی خوا. ئەگەر دەقەکانی قورئان سەیر بکەین، قورئان چیمان پێ ئەفەرمێ؟ هەموو ئەو دەقانەی کە باسی ویلایەتی موسڵمانان ئەکەن بۆ یەکتر، باسی پشت بەستنی موسڵمانان ئەکەن بە یەکتر. خوای پەروەردگار ئەفەرمێ چی لە قورئانا؟ ئەفەرمێ لا تجد قوما یؤمنون بالله والیوم الآخر یوادون من حاد الله ورسوله ولو کانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشیرتهم خوای پەروەردگار فەرمێ خەڵکێک نابینی باوەڕیان بە خوا هەبێ باوەڕیان بە پەیامی خوا هەبێ بە زیندوو بوونەوە و ڕۆژی دوایی هەبێ خۆشەویستی خەڵکانی بێدین و دوور لە خوا لە دڵیانا بێ. با ئەو خەڵکانە باوک و کوڕ و برا و بنەماڵە و هۆز و پارتەکانیشیان بن بەڕێزان. کەواتە ئەگەر زانیمان دەسەڵاتێک مل بە خوا نادا، ئەگەر زانیمان لایەنێک مل بە خوا نادا، لایەنێک بە پێچەوانەوە هەوڵی کەنارگیریکردنی پەیامەکانی خوا ئەدا لە ژیانی کۆمەڵگادا، چ شەرعێک ڕێگە ئەدا بەوەی کە دەنگ بەم لایەنە بدرێ؟ بەوەی کە نوێنەرانی ئەم لایەنە بە دەنگی خەڵکێکی موسوڵمان دەسەڵات بگرنە دەست؟ ئەوەی ئەمڕۆ لە کۆمەڵگاکەی من و تۆیا ئەکرێ بەڕێزان، ئەمە دەسەڵاتێک بەرجەستەی کردووە و پیادەی کردووە کە بە دەنگی ئێمەی موسوڵمان چۆتە ئەو شوێنە. ئەو هەموو خانی لەشفرۆشیە لەم وڵاتەیا کە کارەکا، ئەو هەموو سەنتەری مەساجە کە کارەکا، ئەو هەموو باڕ و نادی و مەیفرۆشتنە کە لەم وڵاتەیا بەرقەرار بووە، ئەو هەموو سوکایەتی و بێڕێزیە کە بەرامبەر بە پیرۆزەکان و بەرامبەر بە دینی ئەو خەڵکە ئەکرێ، ئەو هەموو گەندەڵیەی کە لە داهاتی ئەو میللەتەیا ئەکرێ، ئەو هەموو ستەم و ناعەدالەتیە کۆمەڵایەتیەی کە بەرامبەر بە ڕەشوڕووتی ئەو میللەتە و پاشماوەکانی خەڵکی ئەنفالکراو ئەکرێ. ئایا دەنگدان بە دەسەڵاتێکی ئاوا کە 20 ساڵە گەلێک ئەڕەتێنێ و ئێستا وەعد و بەڵێنەدا بە خەڵک بەوەی کە لەمەودوا خۆی چاپکا، 20 ساڵە کێ بەر کێ بەربەست بووە لە بەردەم ئەوەی کە ئەم دەسەڵاتە دادوەری کۆمەڵایەتی بەرجەستەکا؟ 20 ساڵە کێ بەربەست بووە لە بەردەمی ئەوەی کە ئەم دەسەڵاتە داهاتی ئەو میللەتە بە هەدەر نەدا، داهاتی ئەو میللەتە لە پێناو خزمەتکردنی ئەو میللەتەیا سەرف بکا؟ هەر تەنها ئەگەر بۆ دنیایش بێ لە بەرژەوەندی هەموومان ئەوەیە کە ئێمە جارێک لە جارەکان بەم دەسەڵاتە بڵێین نا، حەتتا لایەنگرەکانی ئەو دەسەڵاتە خۆی با پێی بڵێن نا، چونکە ئینتیخابات بریتیە لە دروستکردنی ڕۆحی مونافەسە، با ئەم چوار ساڵە ئەم دەسەڵاتە متمانەی پێ نەبەخشرێتەوە، بۆ؟ بۆ ئەوەی بە خۆیدا بڕواتەوە، خۆ ئەم دەسەڵاتە ئەم جارە کە متمانەی پێ نەبەخشرێ مەعنای ئەوە نییە ئیتر هەرچی دۆست و لایەنگرانی ئەم دەسەڵاتە هەیە ئەبێ لە سێدارە بدرێن و زیندە بەچاڵ بکرێن، نا، ئەم دەسەڵاتە با لە چوار ساڵی ئایندەدا بە خۆیدا بڕواتەوە، موراجەعەی خۆی بکا، بۆ سەرنەکەوتین؟ بەڕێزان ئینتیخابات لە دنیا لە دنیای ڕۆژئاوا و لە دنیای شارستانیەتەکانی ترا وایە خەڵک کە لایەنێک پشگیری لایەنێک ئەکا پشگیری چاکەکانی ئەکا پشگیری خراپەکانی ناکا پشگیری گەندەڵەکانی ناکا معنای ئەوە نییە ئێمە ئەو لایەنەی کە دیفاعی لێ ئەکەین کە خۆمان بەلایەنگری ئەزانین ڕاست و خراپ بڵێ ئێمە هەر ئەشهەدو بیللای بۆ بکەین هەر بچینە سەر سندوقی دەنگدان و هەر بچینە سەر جادە و هەر دیفاع و بەرگری لێ بکەین ئەمە حتا بۆ دنیای خۆمان خراپە ئەگەر دوور لە قیامەتیش بیرکەینەوە کەواتە خوای پەروەردگار کاتێک باس لە خەڵکانی خراپەکە نابێ ئیمانداران مەیل و دڵسۆزی و خۆشەویستی و پشتگیریان هەبێ بۆ خەڵکانی خراپ لە ئایەتەکەی ترا کە خوای پەروەردگار فەرمێ والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض ئیمانداران هەندێکیان پشتگیر و دەستباری هەندێکیانی ترن لە چییە یەئمرون بالمعروف ئەمانە فەرمان بە چاکە ئەکەن و نەهی لە خراپە ئەکەن، کەواتە هەموو ئەو دەقانەی تر کە ئەچنە خانەی فەرمانکردن بە چاکە و ڕێگەگرتن لە خراپەوە، ئەمانە دیسانەوە بەڵگەن لەسەر ئەوەی کە خەڵک ئەبێ بەشداری ئینتیخابات بکا، واجبێکی شەرعیە تۆ بەشدار بی بۆ ئەوەی ڕێگە لە زوڵم بگری. بەڕێزان پێغەمبەری خوا لە حەدیثەکەیا ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەفەرمێ من رأى منکم منکرا فلیغیره بیده، هەر کەسێک خراپەیەکی بینی خۆ ئەم مەنە بۆ عمومە بۆ هەموو خەڵکە هەر کەسێک خراپەیەکی بینی بابی گۆڕێ باشە ئێمە بە دەسەڵات خۆی شێوە کۆک نین لەسەر ئەوەی کە کەم و کوڕیەکی زۆر هەیە لە ئەدای دەسەڵات و حکوومەت لەم چەند ساڵی پێشووە هەمومان کۆکین لەسەر ئەوە بە دەسەڵات خۆی شێوە باشە کە ئەمە منکەر بێ گۆڕینی واجبێکی شەرعی نییە ئەگەر ئەم گۆڕینە بە دەنگێک بێ، بە نەئێک بێ بەڕێزان ئەمە مافێکی یاساییە بۆ هەموو کەسێک، خۆ ئەمە مەعنای ئەوە نییە کە ئێمە بە دەسەڵات ئەڵێین نە ئیتر سەر لەبەری ئەو دەسەڵاتەمان هەر هەمووی پێ ڕەفزە و یانی زەربی سفرەکەین دەستکەوتەکانی دەسەڵات ئەمەش بێ ئینسافیە ئێمە وامان نەگوتووە بەڵام ئەڵێین ئەم دەسەڵاتە گەندەڵکارییەکی زۆری کردووە لە ماوەی 20 ساڵ تەمەنی ئەو دوو حیزبەیە کەواتە پێویستە بەم مونکەرانی ئەم دەسەڵاتە بڵێین نە. پێویستە سنوورێک بۆ دەسەڵاتی ئەوانە دابنرێ. پێویستە هەل بە خەڵکی کە بدرێ. پێویستە فرسەت بە خەڵکی کە بدرێ بۆ ئەوەی بێنە پێش ئەوانەش بەرنامەی خۆیان تەرح کەن. ئەگەر ئەوانەش خراپ بوون ئەو کاتە بەدیلی ئەوانە هەڵبژێنین، ئەو کاتە بەدیلی ئەوانە هەڵبژێنین تا خەڵکێک دێ کە خیانەت لە میللەت ناکا و پاراستنی ئەمانەتەکان وەکوو خۆی ئەکا و ئەدائی ئەکا. کەواتە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ هەر کەسێک مونکەرێکی بینی با بیگۆڕێ. ئەمڕۆ ئێمە ئەتوانین بە دەنگێک دەسەڵات بگۆڕین. ئایا ئەگەر بە دەنگێکی ئێمە دەسەڵات بگۆڕێ واجبێکی شەرعی نییە ئێمە ئەم دەنگە بدەین؟ ئەفەرمێ ئەگەر پێی نەکرا فإن لم يستطع فبلسانه ئەگەر پێمان نەکرا با بە زبان بیگۆڕین، ئەگەر نەکرا با بە دڵ بیگۆڕین. هەر بە دڵ کە ئەمە فەرزی عەینە ئینسان بە دڵ دژی دەسەڵاتێک بێ کە گەندەڵکارە و کە دژ بە دینی خوا و کە هەڵوێستی لەگەڵ موسڵمانانا نییە. کەواتە خاڵێکی جەوهەری ئەوەیە هەموو ئەو دەقانە بێنە کە باسی ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر ئەکەن ئەچنە ئەو خانەیەوە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی کە ئەفەرمێ ئەفەرمێ جارێکیان خوای پەروەردگار ئەمری کرد. بە جیبریل بەوەی بڕوا شارێک خاپور بکا، شارستانیەتێک خاپور بکا. وتی ئەی خوای پەروەردگار ئەو شوێنە فڵان کەسی عەبدی تۆی تیایە کە لەم یەعصیکە طرفەتە عین، وتی خوایە پیاوێکی تیایە چاوتروکانێک لە یادی تۆ لە ترسی تۆ خافڵ نەبووە. خوای پەروەردگار فەرمووی بەسەر ئەوا لە پێشا کاولی کە بۆ؟ چونکە وتی ئەوە ڕۆژێک لەبەر خوا ڕووی گرژ نەگرتووە. ئەوە ڕۆژێک لەبەر خوا نەئی بە کەس نەگوتووە، ڕۆژێک لەبەر خوا هەڵوێستێکی نەنواندووە. ئێمە زەرورە وەکو ئیماندار هەڵوێستمان هەبێ بەرامبەر بە تاوانی خەڵک. لە حەدیثەکەی ترا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ لتأمرن بالمعروف ولتنهون عن المنکر، ئەفەرمێ ئەو ليسلطن الله عليكم شراركم، ئەفەرمێ یا فەرمان بە چاکە و نەهی لە خراپە ئەکەن یا ئەوەتا خوای پەروەردگار خراپەکانتان ئەکاتە دەسەڵات، ئەوانەی کە خراپەن ئەوانەی کە گەندەڵن ئەیانکا بە دەسەڵاتدار بەسەرتانەوە، ثم ليسومنكم سوء العذاب، دواتر ئەوانە تاڵاوتان پێ ئەچێژن، فيدعو خياركم فلا يستجاب لكم، ئەوجا خیارەکانتان، فيدعو خياركم، پیاو چاکەکانتان دوعا ئەکەن کە خوا ئەم دەسەڵاتە بگۆڕێ، فلا يستجاب لكم، خوا نایە بەدەم داواکانەوە، بۆ؟ چونکە ئەو دەسەڵاتە بە دەنگی تۆ چۆتە ئەوێ و تۆ ئامادە نەبووی فەرمان بە چاکە و نەهی لە خراپە بکەی، بۆیە خوای پەروەردگار بەو شێوەیە تاڵاوی ئەو بە تۆ ئەچێژێ. خاڵێکی تر زۆر جار پرسیاری ئەوە ئەکرێ بەڕێزان لە ڕووی شەرعیەوە باشە ئێمە ئەگەر دە کەسی خەڵکی دیندار دە کەسی خەڵکی خاوەن ویژدان چووە ئەو شوێنە ئایا 90 کەسی خراپ ئەگەر لەو شوێنەیە بێ یا ئەگەر 50 کەسی باش و پەنجای خراپ لەو شوێنەیە بێ لەو شوێنە هەمومان ئەزین سیستەمی زۆرینە و کەمینە دەورە بینە ئایا سوودی ئەمانە چییە کە ئەمانە هەر کەمینە ئەبن لەو دەسەڵاتەدا؟ بەڕێزان خۆ ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر هیچ پەیوەستیەکی نییە بە نەتیجەوە، یعنی کە خوا ئەفەرمێ تۆ فەرمان بە چاکە بکە مەرج نییە چاکەکە بەرجەستە بێ، کە ئەفەرمێ ڕێگری لە خراپە بکە مەرج نییە خراپەکە ڕێگیری لێ بکرێ بە نەهیەکەی تۆ، بەڵام تۆ واجبە شەرعیەکەی خۆت تۆ ئەرکەکەی خۆت ئەدا ئەکەی، من بەرپرسیارەتیەکەی خۆم، من کە ئەمڕۆ ئەم بەرنامەیەم ئەدا کرد ئەگەر کەس بە قسەم نەکا من زۆر ئاسوودەم لە ناخەوە، بۆ؟ چونکە هەستم ئەکرد بەوەی ئەرکێکی شەرعی لەسەرمە پێویستە ئەدای بکەم، ئەرکە شەرعیەکەی خۆم ئەدا ئەکەم بەرامبەر بە جەنابتان، هەر کەسیش بەرپرسیارێتی خۆی ئەکەوێتە ئەستۆی خۆی دواتر. کەواتە ئەبینین پێغەمبەر صلی الله علیه وسلم کە باسی پێغەمبەرانی تر ئەکا فەرمی لە قیامەتە پێغەمبەری وا هەیە کە خوای پەروەردگار زیندوی ئەکاتەوە ئەیهێنێ یەک کەس مسلمان نەبوو ئەفەرمێ یەئتی النبی وليس معه رجل یەک ئەو پێغەمبەرە لە چەند ساڵی تەمەن و پەیام و بەرنامە و بانگەوازی خۆیان یەک کەسی پێ قەناعەت نەکراوە کە ئیمانی پێ بێنێ بەس ئەو پێغەمبەرە بەوە لە پێغەمبەرایەتی نەکەوتووە کە نەتیجەی مونکەرەکەی پێ نەگۆڕاوە ئەو پێغەمبەرانی کە کوژراون ئەو پێغەمبەرانی کە سەر بڕاون ئەو پێغەمبەرانی کە نەفی کراون ئەو پێغەمبەرانی کە ئازار دراون ئەوانە سەرنەکەوتنیان لە لەوەی کە خەڵک باوەڕی نەهێناوە معنای ئەوە نییە ئەوانە لە پەیامەکانیانە سەرکەوتوو نەبوون نا ئەوانە ئەرکی خۆیان بەرامبەر بەخوا جێبەجێ کردووە ئێمە کە بە زاڵممان گوت نە ئەمە ئەرکی شەرعیمان جێبەجێ کرد ئەگەر زاڵمەکە لەسەر ئەم نە بشمان کوژێ ئەگەر هەرچیمان بەرامبەر بکە ئێمە بەرامبەر خوا ئەستۆپاک بووین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثەکەیا کە ئەفەرمێ افضل الجهاد کلمة حق عند سلطان جائر ئەفەرمێ گەورەترین جیهاد گەورەترین تێکۆشان لە پێناوی خوا وشەیەکی حەقە لە بەرامبەر دەسەڵاتێکی گەندەڵ و خوار و خێچە ئەفەرمێ فأمره فنهاه فقتله ئەفەرمێ کابرا دەسەڵاتەکە کە تۆ ئەمرەکەی پێ ئەەکەی فەرمان بە چاکەکەی پێ ئەەکەی نەهی لە خراپەکەی پێ ئەەکەی لە حەدیثەکەی ترا ئەفەرمێ کە باسی سید الشهداء کە ئەفەرمێ حەمزە سید الشهداء کەیتر سید الشهداء ورجل پیاوێکە قام إلى إمام جائر فأمره ونهاه فقتله پیاوێکە هەڵ ئەسێ لە بەردەم دەسەڵاتێکی خراپە کەلیمەی حەق ئەڵێ ئەکوژرێ لەسەر کەلیمەی حەقەکە ئەو کەسە پلەی شەهادەتی وەکو حەمزەی کوڕی عەبدولموتەلیب وایە کە سەید الشهداء چونکە لەبەر خوا نەترساوە لە دەسەڵات کەواتە مەرج نییە ئێمە کە کە ئەمر بە چاکە و نەهی لە خراپە ئەکەین بڵێین وڵا ئێمە مونکەرەکەمان پێ ئەگۆڕێ نا ئێمە ئەرکی خۆمان ئەدا ئەکەین خاڵێکی تر بەڕێزان ئەوەیە ئەو بەڕێزانەی کە کەلیمەی حەقیان پێیە و دەچنە پەرلەمان پەرلەمان کۆمەڵێک ئیشی باش ئەنجام ئەدا لەویا یەکێک لەوانە ئەوەیە ئێمە ئیقامەی حجە لەسەر خەڵکەکەین لە پەرلەمانە ئەو بەڕێزانی کە پەیامەکانی خوا لە ناو پەرلەمان بە خەڵک ئەگەیەنن بە نوێنەرانی حیزبەکانی تر ئەگەیەنن ئەوانە ئیقامەی حجەی شەرعی ئەکەن لەسەر ئەوان و لەسەر دەسەڵاتیش کە ئەوان کاتێک پێشنیارێک ئەکەن پێشنیارەکە لە بەرژەوەندی خەڵک نییە کە ئەمان ئەڵێن ئەمە لە بەرژەوەندی خەڵک نییە و ئەمە خوا پێی ڕازی نییە و ئەمە زوڵمە ئەگەر دواتر بە زۆرینیش زوڵمەکە تێپەڕێ ئێمە مرتاح بووین چونکە ئیقامەی حجەمان لەسەر خەڵک کرد ئەوەش ئەرکی ئێمەیە نەتیجە ئەرکی ئێمە نییە. کەواتە خاڵێکی ئیجابی ئەوەیە. خاڵێکی ئیجابی تر کە لە پەرلەمانە جێبەجێ ئەکرێ بەڕێزان ئەوەیە خەڵک ئاشنا ئەکەین بە بەرنامەکەی خوا. هەندێک لەو بەڕێزانە لەوانەیە شەرعزان نین لەو نوێنەرانە حتا لە ئەحزابەکانی تر ئەوانە کە تۆ ئەچی وەکو کابرایەکی مسوڵمان بەیانی شەرعی بۆ ئەکەی ئەو پێشنیازێکی هەیە پێشنیازەکەی ئەو بەپێی ئەو بەرنمەیە کە ئەو لی تێگەیشتووە کە تۆ حکمێکی قورآن یا حەدیث یا حکمێکی شەرعی پێ ئەڵی لەوانەیە حکومەکە شەرعیەکەی تۆ لە دڵی ئەوە زیاتر جێ بگرێ ئەو کاتە ئەو بەڕێزە قەناعەت ئەکا بە حوکمە شەرعیەکە، کەواتە ئێمە بەدیلێکی ئیسلامی لەو پەڕلەمانەیا تەرحەکەین بۆ ئەوەی جێی بەدائیلە عەلمانیەکان بگرێتەوە کە ئێمە قەناعەتمان بەوە هەیە کە ئیسلام چارەسەری هەموو کێشەیەکی پێیە و ئێمە پێویستمان بە هیچ سیستەمێکی تر نییە کە چارەسەری کێشەکانمان بۆ بکا ئەتوانین بە سیستەمی ئیسلامی چارەسەریان بکەین کەواتە ئەرکێکی تر ئەوەیە خاڵێکی تر بەڕێزان ئەوەیە ئێمە لەو پەڕلەمانەیە ئەگەر چەند ئەندامێکی کەمیش هەبێ ئێمە ڕێگە لە زوڵم ئەگرین ئێمە بەربەست لە بەردەم زوڵما دائەنین بۆ ئەوەی زوڵم نەڕواتە سەر بەسەر خەڵکا، تێنەپەڕێ بەسەر خەڵکا، دیفاع لە حەقی مەزڵوم بکرێ لەویا. کەواتە ئەمە دیسانەوە ئەرکێکی شەرعیە و لە پەرلەمانا جێبەجێ ئەکرێ. خاڵێکی تر بەڕێزان ئەوەیە کە ئێمە لە ڕێی پەرلەمانەوە دەسەڵات هەست بەوە پێ ئەکەین ئێستا بۆ نمونە ئەم چوار ساڵی کە گوزەرا لە پەرلەمان دەسەڵات هەستی کرد بەوەی ئۆپۆزیسیۆن خەریکە دەستی باڵا ئەبێ خەریکە جەماوەر بەلای خۆیان ڕائەکێشێ ئەمە پاشەکشێ لە دەسەڵات بۆ دەسەڵات دروستەکا بەوەی دەسەڵات بە خۆیدا بڕواتەوە ئەزانێ بەوەی ئەگەر لەسەر گەندەڵکاریەکانی بەردەوام بێ بەڕە لە ژێر پێی ئەو دەسەڵاتە دەرئەهێنرێ عاجلن ئەو ئاجلن کەواتە ئەمە بۆ خۆی زەنگێکە بۆ گوێی دەسەڵات بەوەی پێویستە بە خۆیدا بچێتەوە با ئەو ئیسلاح بکا با ئەو بە خۆیدا بڕواتەوە ئێمە گرفتمان لەگەڵ هیچ کەسێک نییە وەکو شخصی خۆی ئێمە گرفتمان لەگەڵ هەڵوێستی خەڵک هەیە، لەگەڵ پەیام و بەرنامەی خەڵک هەیە. با ئەو خەڵکەی ئەمڕۆ لە دەسەڵاتایە بێ شوێنی حەق بکەوێ، شوێن پەیامەکانی خوا بکەوێ، ئەو کاتە ئێمە نەک پەنجەیەک، هەر دە پەنجە مۆرەکە بۆ ئەو کەسانەی کە ئەمڕۆ لە دەسەڵاتان، هەر دە پەنجەکە بۆ هەمان کەس مۆرەکەین، بەڵام بە مەرجێک ئەوانە بەرنامە و پەیام و کاری خۆیان بگۆڕن، ئەوانە پاشگەز ببنەوە. کەواتە کێشەی ئێمە کێشەی کەس نییە. ئێمە دژی دەسەڵات نین لەبەر ئەوەی کە زەید و عەمر لە دەسەڵاتایە. ئێمە دژی قۆرخکاریەکان و سیاسەتی ئەو دەسەڵاتدارانەین کە ئەمڕۆ لە دەسەڵاتان، ئەگەر ئەوانە بەخۆیانا بڕۆنەوە هەوڵ بدەن بۆ چاکسازی، ئەو کاتە وەکو عەرزم کردن ئێمە ئامادەین لە جیاتی پەنجەیەک بە دە پەنجە بەڵێ بۆ ئەو دەسەڵاتدارانە بکەین. خاڵێکی تر بەڕێزان ئەوەیە ئەم مشارەکە سیاسیانە ڕێگەیەکە بۆ زمانێکە بۆ لێک تێگەیشتن ئێمە لە دەست لەگەڵ دەسەڵات با پێک بگەین وەکو عەرزم کردن ئێمە دەسەڵات بە چاوی شەیتان و دێوەزمە نابینین، ئێمە دەسەڵات بە چاوی مرۆڤ و هاوڵاتی و برا و کەسی خۆمان ئەبینین. کەواتە با لە ڕێگەی پەڕلەمانەوە دەنگمان بگاتە یەک، نوێنەرەکانمان دەنگی بگاتە یەک، ئێمە دابنیشین هەوڵ بدەین بە هەمووان خزمەتی میللەت بکەین. کەواتە پەڕلەمان ئەم دەرفەتە ئەسازێنێ، دەرفەتی بەیەکگەیشتن و قسە لەگەڵ یەککردن. لە کاتێکا ئیسلام زۆر ئەمر بەمە ئەکا، زۆر ئەمر بە دانیشتن ئەکا، بە گفتوگۆ ئەکا، بە موعایەشە ئەکا لەگەڵ خەڵکی. ئیسلام لەگەڵ ئەوە نییە کە تۆ بچی بەگژ خەڵکا هەتاوەکو دەرفەتێک مابێتەوە بۆ کەلیمەی حەق دەرفەتێ بۆ قسەی حەق مابێتەوە ئەوجا پێم خۆشە بەڕێزان لێرە هەندێک قسەی لە زانایان نەقڵ بکەین ئایا زانایان بۆ چوونیان چیە لەسەر ئەم مەسەلەی ئەمە وەکو عەرزم کردن ئەو بەڵگە شەرعیانە بوون کە ئێمە ئەکرێ بیانهێنین وەکو بەڵگە بۆ واجب بوونی بەشداری کردن لەو ئینتخاباتەیە بۆ ئەوەی کە ئێمە هێزی دادگەری هێزی دین هێزی مسلمانەتی بەهێزکەین لە ناو خەڵکە ڕۆح بکەینەوە بە بەر ئەو هەستەیا لە ناو خەڵکا. ئیبن تەیمیە لە فەتوایەکیا دەربارەی ئەمرکردن بە چاکە و نەهی کردن لە خراپە ئەفەرمێ، دەقی فەتواکە نەقڵەکەم وەکو خۆی بەڕێزان بۆ ئەوەی کە گومان نەمێنێ دواتر لە تەرجەمەکەیا ئەفەرمێ فالواجب علی المسلم ان یجتهد فی ذلک حسب الوسع واتە هەموو ئیماندارێک ئەرکی سەرشانێتی هەوڵ بدا بەپێی توانای خۆی کە چاکە بکا و ڕێگە لە خراپە بگرێ، فمن ولی ولایە هەر کەسێک کارێکی پێ سپێررا، یقصد بها طاعة اللە و اقامە ما یمکنه من دینه و مصالح المسلمین هەر کەسێک کارێکی پێ سپێرا ئەم کەسەش مەبەستی ئەوە بوو لە کردنی کارەکەدا بە گوێی فەرمانەکانی خوا بکا و دینی خوا ئیقامە بکا و بەرژەوەندی موسڵمانان جێبەجێ بکا و اقام فیها ما یمکنه من الواجبات ئەو واجباتانەی کە لەسەرێتی جێبەجێی کرد و اجتناب ما يمكنه من المحرمات و دوور لەو شتانە کەوتەوە کە حەرامن لەسەری لا يؤاخذ بما يعجز عنه ئەڵێ ئەم کەسە تاوانبار نابێ لەوەی کە ناتوانێ وەکو عرضم کردن ئێمە لە پەرلەمانە چیمان پێ ئەکرێ ئەوەی کە پێمان ناکرێ ئیبن تەیمیە ئەفەرمێ ئەوەی کە پێی نابکرێ تاوانبار نابێ لە ئەداکردنیە بۆ؟ چونکە ئەفەرمێ فإن تولیة الأبرار خیر للأمة من تولیة الفجار. چونکە دەسەڵات بوون و باڵا دەستبوونی خەڵکانی چاکەخواز و خەڵکانی دیندار بە دڵنیاییەوە باشترە لە باڵا دەستبوونی خەڵکانی خراپەکار ومن كان عاجزا عن إقامة الدين بالسلطان والجهاد ففعل ما يقدر عليه من الخير ففعل ما يقدر عليه من الخير ئەڵێ هەر کەسێکیش نەیتوانی بەهێز دەسەڵاتی خوا بەرجەستە بکات دەسەڵاتی خوا بێنێتە بوون ففعل ما يقدر عليه من الخير ئەو کاتە ئەوەی کرد کە لە توانایە هەیە لە کاری چاکە لم يكلف ما يعجز عنه ئەو کاتە بەرپرسیار نییە لەوەی کە توانای نییە بیکا فإن قوام الدين بالكتاب الهادي والحديد الناصر چونکە باڵادەستبوونی دین بە قورئانە و باڵادەستبوونی دین بەهێزە لە کتێبی مجموع الفتاوى جەڵدی 28 لاپەڕە 390 و 396 وەرگیراوە لە فتوایەکی لیژنەی دائیمی لیژنەی فتوای سعودیە بەڕێزان بزانە ئەوان دەربارەی ئینتخابات ئەڵێن چی ئەڵێن يجب في البلاد أو يجب على المسلمين في البلاد التي لا تحكم الشريعة الإسلامية ئەرکی سەرشانی مسلمانە لەو دەسەڵاتانەی کە بەرنامەی خوا تایە باڵادەست نییە أن يبذلوا جهدهم وما يستطيعونه پێویستە هەموو هەوڵی خۆیان بخەنە کار هەموو ئەوەی لە توانایانە بیخەنە گەڕ في الحكم بالشريعة الإسلامية بۆ ئەوەی کە بەرنامەی خوا باڵا دەست بێ وأن يقوموا بالتكاتف يدا واحدة و پێویستە هەمویان یەک دەست بن لە چییە في مساعدة الحزب الذي يعرف منه أنه سيحكم بالشريعة الإسلامية پێویستە هەموو باوەڕداران یەک دەست بن لەسەر خستنی ئەو حیزبە ئیسلامیەی کە پێیان وایە ئەمە حوکمی شەریعەی ئیسلامی ئەکا وأما مساعدة من ينادي بعدم تطبيق الشريعة الإسلامية فهذا لا يجوز بەڵام پشتگیری گرتن و دەنگدان بەو کەسانەی کە دژ بە بەرجەستەکردنی شەرعی خوا ئەوەستنەوە ئەفەرموون ئەمە حەرامە و جائیز نییە طبعا فەتواکە بە ئیمزا و واژۆی شێخ عەبدوڵڵا بن باز و عەبدوڵڵا بن قعود و عەبدوڵڵا الغدیان ئیمزا کراوە و شێخ عەبدولڕەزاق العەفیفی کە ئەمانە هەمویان ئەعضای لیژنەی فەتوای باڵای سعودیەن ئەوانە فەتوایان کردووە. شێخ عوثەیمینیش بەڕێزان دیسانەوە لەو بارەیەوە فەتوای هەیە شێخی ئەلبانی دیسانەوە کە پێم خۆشە فەتواکەی نەقل بکەم کە برایانی جەزائیر پرسیارێکی لێ ئەکەن دەربارەی ئینتخابات لەوێ دوای ئەفەرمێ لە وەڵامیانە ئەفەرمێ ولكن لا أرى ما يمنع الشعب المسلم ئەفەرمێ من ڕێگریەک نابینم لە بەردەمی گەلێکی مسلمانە إذا كان في المرشحين من يعادي الإسلام وفيهم مرشحون إسلاميون من أحزاب مختلفة المناهج فتصبح والحالة هذه كل مسلم فتصح والحالة هذه كل مسلم أن ينتخب من الإسلاميين ومن هو أقرب إلى المنهج العلمي الصحيح کەواتە ئەلبانیش دیسانەوە فەتوا ئەدا ڕەحمەتی خوای لێبێ بەوەی کە موسڵمانان هیچ ڕێگریەک نییە لە بەردەمیانە ئەگەر نوێنەرانێک هەبن ئەمانە حوکمی خوا هەوڵ بدەن بۆ گەڕانەوەی حوکمی خوا و هەوڵ بدەن بۆ دەرچوونی ئەو یاسایانەی کە لەگەڵ حوکمی خوا یەک ئەکەنەوە لە پەرلەمانا لە بەرامبەر ئەوانە خەڵکانێک هەبن بۆ پەراوێزکردنی حوکمی خوا ئەفەرمێ ئەو کاتە واجبی موسڵمانانە کە دەنگ بدەن بەو خەڵکانی کە کار ئەکەن بۆ حوکمی خوا و ئەوە ئەرکێکە و ئەوە موافق بە مەنهەجی عیلمی صحیحە. ئەمە سەبارەت بە فەتواکان بوو بەڕێزان. لێرەدا بەڕێزان هەندێک مەحظورات هەبوو من پێم خۆش بوو قسەی لەسەر بکەین بەڵام بەداخەوە کاتی پەرلەم کاتی بەرنمەکە هاتە پایان داواکارم لە خوای پەروەردەکان کە قسەکانم جێی خۆی گرتبێ و داواکانی لە خوای پەروەردەگان کە ئەم بەرنمەیە و هەڵوێستەکانمان لەم بەرنمەیە و لە هەموو بەرنامە و کارێکی ترمانە تەنها لە پێناو ڕەزامەندی خۆیا قبوڵ بکا أقول قولي هذا وأستغفر الله لي ولكم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.